زانستی سیاسی ئەوەمان فێر دەکات مەرج نییە هاوکات لەگەڵ کۆتایی هاتنی شەرعیەتی سیستەمەکاندا بڕوخێن. سیستەمی پاشایەتی لە میسر لە دوای جەنگی 1948 فەڵەستین کۆتایی هات، بەڵام دواتر لە ساڵی 1952 دا ڕوخێنرا. ڕژێمی عەبدولناسر لە جەنگی 1967 دا شەرعیەتی لەدەستدا بە دۆڕاندنی جەنگ و داگیرکرانی سینا. ڕژێمی سادات بە خۆپیشاندانی نان لە ساڵی 1970 و ڕێکەوتنامەی سازشی کامپ دێڤید لەگەڵ ئیسرائیل لە 1979 تەواو بوو. مبارەک زۆر پێشتر لە ساڵی 2011 کۆتایی هاتبوو. سیسی هەر بە کودەتاکەی لە دژی حکومەتێکی هەڵبژێررا و شەرعیەتی لەدەستداوە. بۆیە ڕاگەیاندنی دیالۆگی نیشتیمانی لە 26 نیسانی ڕابردوودا ئەوەندەی نیشانەی بنبەستی سیاسی و ئابووری ڕژێمەکەیەتی هێندە مەبەست دیالۆگی ڕاستەقینە نییە. زۆربەی میسریەکان گەیشتونەتە ئەو بڕوایەی قەیرانی ئابووری و بنبەستی سیاسی لە سایەی دەسەڵاتی ژەنەڕاڵ سیسی و دەستگا داپڵۆسێنەرەکانیدا پاڵنەری سەرەکیە لە پشتی ڕاگەیاندنی دیالۆگەوە. لە ساڵی 2021دا ڕێژەی قەرزی دەرەکی میسر گەیشتە 137 ملیار دۆلار، واتە دوو ئەوەندەی ئەو کاتێکا سندوقی دراوی نێودەوڵەتی لە 2016دا بڕی 12 ملیار دۆلاری لە ماوەی 3 ساڵدا دایە ئەو وڵاتە. لەم کاتەشدا کۆی قەرزی ناوخۆیی و دەرەکی 370 ملیار دۆلاری تێپەڕاندووە. لە ساڵی 2010ەوە ڕێژەی قەرزداری لە 100% تێپەڕاندووە. پێشبینی دەکرێت تا ساڵی 2026 کۆی قەرزەکانی قاهیرە 557 ملیار تێپەڕێنێت. هۆکاری قەیرانی قوڵی ئابووری بۆ ئەوە دەگەڕێتەوە هەروەکو سیاسەتیان کۆنتڕۆل کردووە. سوپای میسر زۆرینەی ڕەهای کەرتەکانی ئابووری وڵاتەکەیشی کۆنتڕۆل کردووە. بۆ نمونە لە کاتێکدا لە 170 میسریەکان لە ژێر هێڵی هەژاریدان، سوپای ئەو وڵاتە بۆ بەدەستێنانی پشتیوانی کۆمپانیەکانی چەک و لۆبیەکانی فرۆشتنی و وڵاتانی خۆرئاوا بۆتە سێمین کڕیاری چەک لە جیهاندا، بەبێ ئەوەی استراتیژی کەڵەکەکردنی ئەو چەکە بۆ گەلی ئەو وڵاتە ڕوون بێت. لە کاتێکدا 500 پێگەی ئەلکترۆنی داخراون و 6,000 کەس لە زیندانەکاندان و سیسی کۆمەڵی ئیخوان موسلیمین لە دەرەوەی دیالۆگ دەبینێت و بە هەزاران کەسایەتی ئۆپۆزیسیۆن ڕێگەیان پێ نادرێت بگەڕێنەوە ناو وڵات. دیالۆگ مانایەکی نییە، چونکە گفتوگۆ لەگەڵ بۆچوونە جیاوازەکاندا دەکرێت، نەک لەگەڵ ئەوانەی بەناوی ئۆپۆزیسیۆنەوە پشتیوانی لە کۆی سیاسەتەکانی سیسی دەکەن. چاودێران دەڵێن ئامانج لەو دیالۆگا هەوڵدانە بۆ ڕزگارکردنی ڕژێم لە دوای شکستی هەموو بەڵێنەکانی. بۆیە لەم کاتەدا پێویستی بە هاریکاریەکی کوتلەیەکی جەماوەریە بۆ ئەوەی ڕوبەڕووی ئۆپۆزیسیۆنی ڕاستەقینەیان بکاتەوە کە ئیسلامیەکانن.